حرام حرام. سڵاو لەکم ئازیزان و خۆشەویستان، بەخێربێن بۆ ڤیدیۆیەکی تر لە چەناڵەکەم، لە چەناڵی مەبەست کینگ، بە ڤیدیۆیەکی نوێوە، بە ڤیدیۆیەکی تازە، بە ڤیدیۆیەکی جیاوازەوە، ئەویش باسی شەش جۆر لە یاریکەری PUBG دەکەین. Pull the trigger. Ain't nobody gonna do for you. Pull the یەکەمیان ناسراوە، زۆر زۆر کەس ئەیناسێ، لەوانەشە بڵێن ئەو کۆنە، ئەو جۆریان بۆ باس دەکەی، ئەویش ترسنۆک کە زیاتر ناسراوە بە noob. چیەکە ینی کە یار کاتی یاریکە کەگاتەوە وازانێ و ئەویش وەکو یاریکەرەکانی تر دانیشتووە، دەمانچە شتێکی پێ، بەڵام نازانێت یەکەم جار بەڕووتی یاریەکە. دواتر ئاچێتە ناو یاریەکەەوە، پەڕەشوت ئەکاتەوە، خۆی فڕێ ئەدات و ئاچێت تۆزی دەمانچە شت هەڵەگرێ، نازانێت چ دەمانچەیەکیشە و نازانێت کامە سلاح باشە و کامە، بەخۆی شتێک هەڵەگرێ و ئیتر لە شوێنەکە دانیشێ و خۆی بە دەمانچەیەکەوە، scope ێکیشی لەسەرە نازانم چەندە، دانیشێتن، ئیتر سەیری وەزعەکە ئاکا، سەیری شەڕەکە ئاکا، یعنی دانیشێت و کامپ ئەکات، بە کوردیەکەی، بە ئینگلیزیە کامپ. نە ئەجوڵێ، نە هیچ، نە شتێکی ترە لەگرێ، لەوانەیە هەموو درع و شتیشی بەستو بێ، بەس ناچێ یاری بکە، لە شوێنی خۆی دانیشێت و سەیری شەڕەکە ئەکا. لە هەندێک جا هەبووە تیمەکانی هەموو مردوون یان down بوون، داوای یارمەتی ئەکەن، دەنووسن "help، help، help"، بەڵام ئەو هەر لە شوێنی خۆی دانیشتووە و سەیری یاریەکە ئەکا و ئەڵێت مهم من سەلامەت بم تا ئەوان با بخۆیان بمرن شاتیان، یعنی تیمەکەی بمرێ لەولا کێشە نییە، بەڵام خۆی سەلامەت بێ ئەوە تەواو. جۆری دووەم زیاتر بڵێم لە کوێ باوە؟ لەم شوێنێ باوە، بەس لە ئێستادا لێرە باو بۆ زۆر، ئەویش مونەرم، واتە ئەو یاریە زانین چۆن وەرگرتووە، ئەڵێ خۆشترین یاریە، چونکە دەتوانانی کستێت کچی تێدا ڕازی بکەیت و ببێت بە خۆشەویست و یەک لەو سەری ئەمریکا دەڵێ بوویتە بە couple م، لەو لای یەک سەری ئەڵمانیا بۆتە couple م، لەو لای نازانمەوە کوێ بۆتە couple م. کچ کوڕ هەر ینی بەو شێوەیان کردووە، PUBG یان بە ڕازیکردنی couple شت کردووە، ینی نازانم ئەوان چۆن یاریەکەن. اینجا لەوە خۆشتر چی؟ کاتێ ئەچن ناو یاریەکان، لە جۆری دانسەکان هەیە، ماچەکە ڵادات و ئیتر کوڕەکە چێتە پێش کچەکە، ماچەکەی بۆ هەڵەدا و ئیتر دەرێ من ماچ بۆ کچە هاویشت و ئیتر دوای چەند ترکەیەکی کچەکە ماچێکی بۆ هەڵەداتەوە. ئیتر کوڕەکە دڵی خۆش دەبێت، دەڵێت تەواو کچەکەم ڕازی کرد و بۆ بە couple، یارەکەش ئەبەنەوە پێکەوە و لاوانە عەرەب دەرچێتن. لە کۆتاییش ئیتر قسە ئەکا کچەکە، ئیتر دوایی یەتە مایکەوە قسە ئەکا. دەڵێ انت لاعب جيد. مەبەستم لە کۆتایی کوڕ دەرەچێ، کۆتایی ماچ بۆ یەک هەڵەیەن و ئیتر لە کۆتایی کوڕ دەرەچێ. بەداخۆ لەوانە شەندێک کوڕ هەر شکور بێتن، بڵێ ئاسایی ئەتیادی با هەر کوڕ بێت. جۆری سێم کە زۆر ڕقم لێیە، یعنی زۆر ڕقم لەو کەسانەیە کە ئەو نوعی تەبیعەتیان هەیە لە ناو یاریەکە، ئەویش بەزمی مایک. بەزمی مایک مێشکت ئەبا زۆر زۆر. کابرا چیەکە؟ بۆ نمونە من و چوار نەفەری ئەتینە یاریەکەەوە شەڕەکەین، ئیتر ئەو هاوڕێم دەمرێتن، ئیتر سەیری یاریەکەکە بۆ یاریەکە تێکداتن، مۆبایلەکە هێناوە، اینجا ئەوەی خۆشە ئەوەی کە فووەکە ئەکا ئەڵێ من نیم، من مایکم داخستووە. واو. چوارم، ئەم زۆریان ئاسایی وەکو هەموو یاریکەرێکی تر loot دەکات، ینی شت کۆ ئەکاتەوە، بەڵام ئەو زۆر بە بێتامی، زۆر بە بەردەوامی، زۆر زۆر هەر loot ەکە، هەر خانووێک هەبێتن ئە خانووەکە بێت هەمووی نەهێشتو، هیچ نەهێشتو. دا ئەوەی خۆشە لە خێراییان زۆر loot ەکە، بۆ نمونە زانتای level 3 پێیە، لە خێرایان دەڵێ ئەو زانتام دۆزیەوە، زانتاکە هەڵەگرێ، level 3ەکە فڕێدا، level 1 هەڵەگرێ. سەیرە، زۆر سەیرە. جۆری پێنجەم هەر زۆر ئیزعاجە، زۆر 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 ئیزعاجە. خۆم هاوڕێکین، ئەچینە ناو یاریەکەوە، یاریەکە ئەکەین، دەڵێ تۆ دوام کەوە، تۆ دوام کەوە، یعنی من پێشڕەوی ئەەکەم و نازانم چی و چی و من ئازانم. دەڵێم باش. اینجا کاتێ ئەچینە ناو خانەکان و loot و شتەکەین، لە دەرگاکە ئەچێتە دەرەوە و ڕاست دەرگاکە لە دوای خۆی تاقا، منیش لە دوایم، یەکسەر خۆم بە دەرگاکە ئەکێشم. یعنی زۆر زۆر بێتام، یعنی چی تۆ دەرگا ئەکەیتەوە و ئیتر لە دوای خۆت دایەخەی؟ تخوا لە ماڵەوە ئەکەی، لە ماڵەوە دەرگەی خۆت داخەی. زاڕیان ئەو جۆریان خۆشم دەگرێتەوە، خۆشم وام، یعنی ئێسمە دەرەوە دەرگاکە داخم قەی. جۆری شەشەم، کۆتا جۆر، ئەم جۆریان هاتە سەر ئەو جۆریان زۆر بێتامە. کابرا هاتووە خۆی بە pro دانێ، ئەڵێ من یاری زانم، من یاری ئەزانم، من دەمێکە یاریەکەم. ئیتر دەچێتە ناو یاریەکەەوە، خۆی ئەکا بە عەنتەری تیمەکە و سەرۆکی تیمەکە، دەڵێ من یاریزانێکی باشم و ئەچێتە ناو مەیدانەوە شەڕەکە تا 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 بە لە کۆتاییدا ئەکوژرێ. یعنی خەپڵەیەک بۆ ئەو کەسە، کەسی خەی بخۆیەتی ئەچێتە ناو مەیدانەکەەوە. بەڵام ئەوەی خۆشتر ئەوەیە دەڵێت یعنی هاکەر منی کوشت، هاکەر، یعنی. بمرێ دەرێ من هاکەر منی کوشت. ئاخر ئەوە ناتێتە ئەقلمەوە. یعنی تۆ کە مادەم یاری نازانی مەڵێ هاکەر منی کوشتوە. خۆی ڕاستە هاکەرشی تیایە بەس یعنی. Okay هاوڕێیان بەم شێوە هاتینە کۆتای ڤیدیۆکە، هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بێت و ئەگەر بەدڵت بوو لایکی ڤیدیۆکە بکە و ئەگەر توانتان بیگەین بە سەری 4000 لایک تاکو زیاتر ڤیدیۆ تر پۆست کەین و ئێوەش لە comment ە داوا بکەن و ئەو ڤیدیۆ share بکە بۆ ئەو کەسەی کە ئەو زۆرە تەبیعەتانی تێدا بوو لە ناوانی هاوڕێک تەبوو یەک لەو زۆرانی تیا بوو بۆ share بکە و subscribe کەناڵ دووەمیش من لینکم لە description داناوە تا ڤیدیۆکی تر و تا کاتێکی تر لە کەناڵی مەبەست کینگ خواتان لەگەڵ. Haram. Vor der Tür steht bald Ramadan. Bitches zieht euch ordentlich an. No Wodka, liebe Madame. Alkohol ist haram.